وەزارەت ئیدارایی ئەبێ هەموو داهاتی هەرێمی کوردستان بچێتەوە بۆ ئەوێ. دانیشتنی ئەم جارەی پەرلەمانی کوردستان جیاواز لە جارەکانی دیکە. زۆرینەی فراکسیۆنی پارتی کە زۆرینەی پەرلەمانی حکومەتیان پێکهێناوە و سەرۆکایەتی هەرێمی کوردستانیشان بەدەستەوەیە بۆ مەرامێکی نادیار بە زمانی ئۆپۆزیسیۆنانە قسەیان دەکرد. بە جۆرێگە گەرێکێک نەیزانیایە و پەرلەمانتارانە سەر بە پارتیە وا تێدەگەیشتن کە ئۆپۆزیسیۆنێکی پلەیەکە و بەرگری لە مافی خەڵک دەکات. لە کاتژمێر یازدەەوە ئێمە دانیشتوین هەر مرۆڤێکیش تااقەیەکی هەیە ئیتر تااقەکە خەریکە تەواو دەبێت یەکێک لە دروشمەکانی کابینەی نوێمی حکومەتی هەرێم یاسای چاکسازیە و قسەی هەموو کاتێکی سەرۆکی کابینەکەش هەر یاسای چاکسازیە پەرلەمانتارانی پارتی لە کاتی پەسەندکردنی یاساکە لە پەرلەمان بە توندی بەرگریان دەکرد کە یاساکە خزمەتێکی زۆر بە ڕاستکردنەوەی باری لاری هەرێمی کوردستان دەکات و دەبێتەوەی گەڕانەوەی داهاتێکی زۆر بۆ حکوومەت بەڵام ئەمجارە بە شێوەیەکی تر قسەیان لەسەر کرد پەرلەمانتارێکی پارتی بە گۆڕی شەیدان سوێندی دەخوارد ئەگەر بی زانیایە چاکسازی بۆ زیادکردنی پاسەوانی بەرپرسانە دەنگی پێنەدەدا ئەگەر بەرنامەی چاکسازی دەنگدان لەسەر پرۆژە یاسای چاکسازی بۆ پاسەوانی ئێوە بواە بە گۆڕی شەیدان دەنگم نەدەدا لێبڕین و بەردەوامی دواکەوتنی موچێک کە پێشتر پەرلەمانتارانی پارتی پاساویان بۆ دەهێنایەوە بەوەی بڕیارێکی ناچاریە و بۆ خۆگونجاندنە لەگەڵ دۆخی دارایی بەڵام لە دانیشتنەکەی ڕۆژی دووشەممەی پەرلەمان کە پەرلەمانتارانی پارتی بە شێوەیەکی جیاوازتیایدا دەرکەوتن ئەوانیش هاو شێوەی پەرلەمانتارانی ئۆپۆزیسیۆن ڕەخنەیان لە لێبڕین و دواکەوتنی موچە دەگرت باشە کە نرخی نەوت زیاد بوو وەزیری دارایی کوا پارەکەی کە زیاد بووە لەکوێیە کوا فەرقی بەرزبوونەوەی دولار زەحمەت نەبێتن کە دولار لە 120 بوو ئێستا بووتە 145 حکومەت ئەیگوڕێ ئەو فەرقەیە لەکوێ کە موچەی خەڵک پێ چارەسەر نەبوو پەرلەمانتارانی پارتی بە شێوەیەکی نائاسایی لە ڕەخنەتوندەکانیان بەردەوام بوون تەنانەت یەکێک لە پەرلەمانتارەکان کێشەی دارایی هەرێمی کوردستانی بە دزی ناوبرد ئەو پارێکل حکومەت هەرێمە کوردستانی هەمینایەتە خەزینێ تێتە دزین ئەبروکە مستەلاحێکی جوانتری بۆ داتاشی کتبینە گیاندەری نەخت دزیە ڕەخنەکانی پەرلەمانتارانی پارتی ئەو نوێنەرانەی حکومەتیشی گرتەوە کە سەر بە حیزبەکەی خۆیان بوون و لە دانیشتنەکە ئامادە بوون لە سەرگرانی بەنزین و قۆرخکاری لە بواری دابینکردنی بەنزیندا هێرشی توندیان کردە سەر وەزیری سامانە سروشتیەکان لە وەزیری نەوتەوە پرسم کە لە حزبەکەی خۆمە بۆی کە هیچ برایەکی بەڕێز لێرە هەست بەوە نەکات کە من بە زمانی حزب قسەکەم یان بە نەفەسێکی حزبی دەڕۆژ ڕەبەق دەڕۆژ من خەریکی لێکۆڵینەوە بووم لەگەڵ لژنەی سامانە سروشتیەکان بۆی کە هۆکارەکانی بەرزبوونەوەی نرخی بەنزین بزانین وە کۆمەڵێک پێشنیاری واقعی و عەمەلیمان خستە ڕوو ئەم بەڕێزەی کە لێرە دانیشتووە نە دەنگی هەبوو نەی ناڕایەکی لەسەر بابەتەکە بوو جەلال پەرێشان بە زمانە سادە و خۆماڵیەکەی ڕەخنەی گرتو بە وەزیرەکانی وت ئێوە باشترین موچە و ئۆتۆمبیلتان هەیە و لە خۆشترین ڤێلای هەولێر دانیشتە جێن وەزیرە بەڕێزەکان ئەنجومەنی وەزیران یانی ڕێزمێت خۆ عازز مەبن ئێوە لە ئەرقا ڤیلەی هەولێر دانیشتینە بەخوا ئەرقا سایارەتان لۆکڕایە ئەرقا موچەتان هەیە نەسریەتان هەیە وەڵاهی پەرلەمانتار لێرە ترش و برنجی دەخوا ڕۆژێک دەرێ وەڵا گۆشتنمەیان گۆشت مولتان ناکە وەڵاه وە بیللا وە تیللا ئەمانە بەشێک بوون لە کوێی ئەو قسانەی کە فراکسیۆنە زۆرینەکەی پارتی کردیان بەڵام پرسیارە گرنگەکە ئەوەیە ئاخۆ ئەم قسانەی بەشێک لە پەرلەمانتارانی پارتی کە پێشینەی نەبووە بۆچی دەگەڕێتەوە ئاخۆ پارتی ڕێگەی پێداون و دەیانەوێت لەو ڕێگەیەوە بڵێن چی یان ئەوەیە لە بەردەم هەڵبژاردنی عراقداین و دەیانەوێت سەرنجی خەڵک ڕابکێشن یان ئەوەیە دەیانەوێت بەم قسانە تووڕێیوونی گەرانیەکانی خەڵک لەناو ببەن و وەک ئیسفنجێک هەرچی ڕقی پەنک خواردویان هەیە هەڵبمژن یاخود بینینی ڕۆڵی ئۆپۆزیسیۆن بوون دەرهێنانی بەڕێیە لە ژێرپێی ئەو فراکسیۆنانەدا کە خۆیان ناوناوە ئۆپۆزیسیۆن و جگە لە ڕەخنە هیچی تریان پێنەکراوە بەختیار شاویز پەرلەمانتاری کورد لە بەغدا لەوبارەیەوە لە نووسینێکدا دەڵێت سوپاسان دەکەم بۆ ئەوەی کە ئێوە دەتانوت لەسەر حکومەت مەلەفی نەوت نادیاری داهات پرسی لێبڕینی موچە ئەگەر موزادەش بێت یان ئەگەر ئەجندەی سەرکردایەتی پارتی بێت و بەقەدەر تاڵەمویەک ناتوانن خۆتانی لێلا بدەن و دەبێت جێبەجێی بکەن ئەوە هەر سوپاستان دەکەم بەڵام ئەوەی بۆ ئێمە و خەڵکی بە ویژدان گرنگە ئەوەیە دڵنیام ڕۆژگارێک دێتە پێشەوە هەموو چاواشەکاریەکان وەک ئەوەی ئەمڕۆ بۆ خەڵکی ڕوون دەبێتەوە هەروەها ڕۆژنامەنووس ڕێبوار کەریمۆلیش لەو بارەیەوە دەڵێت ئەو قسانەی ئەندام پەرلەمانەکانی پارتی کردیان یەک خاڵی کافیە کە بتوانی متمانەی پێ لە حکومەت بسێنیتەوە ئەو بەسەر سوڕمانەوە دەپرسێت بەڕاستیان بوو؟